بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ثم أما بعد، رياض الصالحين من كلام سيد المرسلين، لباب الإخلاص وإحضار النية في جميع الأعمال والأقوال والأحوال البارزة والخفية. گەیشتمانە فەرموودەی دووەم. فەرموو. بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم اغفر لنا ولشيخنا وللحاضرين. الحديث الثاني تحت باب الإخلاص والإحضار النية في جميع الأعمال والأقوال والأحوال البارزة والخفية. عن عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: يغزو جيش الكعبة، فإذا كانوا ببيداء من الأرض يخسف بأولهم وآخرهم. قالت: قلت يا رسول الله، كيف يخسف بأولهم وآخرهم وفيهم أسواقهم ومن ليس منهم؟ قال: يخسف بأولهم وآخرهم ثم يبعثون على نياتهم. رواه البخاري ومسلم. حديث دوم إمام نووي رحمة خوای گەورەی لێبێت لبخاري مسلم أورد الحديث المصنف رحمه الله تحت باب الإخلاص وإحضار النية. دفرمي عن عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: يغزو جيش الكعبة. راوي فرمودك دايكمان عائشة رضي الله عنها. دەفەرمێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ڕۆژێکیان فەرمووی سوپایەک یاخود جەیشێک ڕۆژێک دێت خۆی ئەپێچێتەوە بۆ ئەوەی غەزوی کەعبە بکا و هەدمی کا و بیڕوخێنێت. ئەمە کێیە؟ ئایا ڕووی داوە یاخود ڕووی نەداوە؟ بێگومان ڕووی نەداوە. ئەو سوپایە لە ئاخیری زەمان جەیشێک، ئیتر ئەللاهو ئەعلەم ئەو جەیشە کافرە یاخود بەناو مسلمانە منافقن، نیەتدا ئەمەزرێنن و ئەکەونە ڕێ بۆ ئەوەی بچن ماڵی خوای پەروەردگار تێکدەن و هەدمی بکەن و بیڕوخێنن. هەندێ لە مفەسرین یان هەندێ لە شوڕاحی حەدیث دەفەرموون ئەم جەیشە لە ئەسڵا ئەچن بۆ ئەوەی مەهدی لەناوبەرن، کە مەهدی یەکێکە لە عەلاماتی ڕۆژی قیامەت کە ئیمامی مەهدی دەرەکەوێت. ئەوان دەکەونە ڕێ بۆ ئەوەی ئیمامی مەهدی بکوژن، لە ڕێگا نیەتدا ئەمەزرێنن بۆ ئەوەی بەیت الله کەعبەی مشەڕەفەش بڕوخێنن. ئەمە کەیە؟ والله أعلم ئەو کاتەیەکەوە کەعبە هەیبەتی لە دڵی مسلمانان نامێنێت. ڕۆژێک دێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ ئەم کەعبەیە کە ئێستا قیبلەی مسلمانانە ئەڕوخێت. دەفەرمێ يخرب الكعبة ذو السويقتين من الحبشة. دەفەرمێ كأني أنظر إليه الآن. حديثك صحيحة. دەفەرمێ پیاوێک دێ لە حەبەشەوە، پیاوێکی ڕەش پێست لە حەبەشەوە دێت، دقیق الساقین ذو السويقتين واتە دقیق الساقین، ڕۆژێک دێ بۆ ئەوەی کەعبە خشت خشت بلۆک بلۆک دەریکا و بیڕمێنێت لە پێش چاوی هەموو مسلمانان. ئەو کاتەیەکەوە ئیمامی مەهدی دەرەکەوێت، ئەو کاتەیەکەوە دەجال دەرەکەوێ، عیسا دابەزێتە خوارەوە بۆ ئەوەی دەجال لە ناو بات و بیکوژێت. لە دوای ئەوە پێش هەڵهاتنی خۆر لە خۆر ئاوا یان خۆر ئاوا بوون، ئەو کاتە کە عەلاماتی ساعەی کوبڕایە کەعبەی پیرۆز نامێنێ و ئەڕمێ، لە دوای ئەوە قیامەت هەڵەسێت. ئەمەش ئاماژەیە و ئیشارەتە بۆ ئێمەی موسوڵمان هەتاکو بوونەین هەمانە بچین عەمرە بکەین، حەجی ماڵی خوای پەروەردگار کەین، چونکە ڕۆژێک دێ کەعبەی موشەڕەفە تێکەدرێت و نامێنێت. تەنانەت بەر لەوەی تێک بدرێت عیسا عەلەیهی سەڵات وەسەلام کاتێک دائەبەزێت تەوافەکات و حەجش ئەکات لەسەر سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی یغزو جیش الکعبە. کەعبە لە زمانی عەرەبی بە شتێک ئەوترێ کەعبە کە مڕەبع بێ. لە زمانی عەرەبی هەر شتێک چوارگۆشە بێ پێ ئەوترێ کەعبە. هەر لەبەرەوەش قیبلەی موسڵمانان ناونراوە کەعبە. بۆ؟ چونکە کەعبە چییە؟ چوارگۆشەییە، کەعبە مڕەبعە. کەواتە یەغزو جەیش جەیش الکەعبەتە، ئەم سوپایە ئەکەوێتە ڕێ بۆ ئەوەی کەعبە هەدم بکات، بیڕوخێنێت. فإذا كانوا ببيداء من الأرض يخسف بأولهم وآخرهم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تا ئەگەنە بەیدا. بەیدا دوو تەفسیری هەیە. هەندێک لە شوڕاحی حەدیثە فەرموون بەیدا ناوچەیەکە لە بەین مەککە و مەدینە کە ئەگەنە ئەو شوێنە عەرزێکی تەختە صافە ئەلەوێ خوای پەروەردگار خەسفیانەکا و لەناویانەبات. ئەو جەیشە هەمووی تەفن و توناکا بە زەویە ئەیانباتە خوارەوە، خوای گەورە غەزەبی لێ ئەگرێت. بۆ؟ چونکە هاتوونە بۆی کەعبە بڕوخێنن. کەواتە حتی اذا كانوا ببیداء ئەمە تەفسیرێکی یان ئەمە معنایەکی. معنایەکی تر دەڵێن نەخێر ئەو شوێنە نییە، مەبەست پێی شوێنێکی تەختە وەسافە ناوچەیەکە ئەتا ئەگەنە ئەو شوێنە لەوێ بۆ ئەوەی خۆیان کۆکەنەوە بەرەو شاری مەککەی پیرۆز بڕۆن بۆ ئەوەی کەعبە هەدم کەن و بیڕوخێنن، خوای پەروەردگار ئەلەوێ غەزەبی خۆی داگرێت، ئەلەوێ خەسفیانەکە بە ناخی زەویە ئەیانباتە خوارەوە. لە فەرموودەکەی صحیحی مسلم، طبعا ئەم فەرموودەی کە لێرەیە بوخاری و موسلم ڕیوایەتی کردووە، بەڵام ئەم لەفظەی ئێرە لەفظی بوخاریە. ئەوەی موسلم ئەفەرمێ یخسف بئەوسەطهم، ئەمەی لێرە فەرمووی چی؟ بئەوەلهم و ئاخرهم. لەوەیە کەسێک بڵێ سەرەتاکەی و کۆتایەکەی لە ناوبا، ئەی ناوڕاستەکەی چی لێ هات؟ ئەمە عەرەب زانایانە فەرموون ذکر الطرفین یرید به الشمول والإعمام. ئا چۆن خوای تەعالا فەرمێ ولله المشرق والمغرب، کاتێ خوای تەعالا باسی مەشرق و مەغربەکە ئایا مەبەست پێی چییە؟ باسی جنوبی کرد؟ نە. باسی شیمالی کرد؟ نە. کە مادەم هەردوو جەمسەرەکەی باس کرد، هەردوو طرف، لله المشرق والمغرب، کەواتە چیش دێتە ژێری؟ جنوب و شیمالش دێتە ژێری. لێرەش فەرمووی یخسف بأولهم وآخرهم، کاتێک ئەوەڵین و کۆتایەکەیان هەموو ڕۆ ئەچێ بە زەویە، چیش لەگەڵیا؟ و ئەوسەطهم. ولا ڕیوایەتەکە ترە فەرمێ یخسف بأوسطهم فينادي أولهم آخرهم. سەرەتا ناوەڕاستی جەیشەکە ڕۆئەچن بە خوارە بە زەویە، ئەوەڵینی جەیشەکە ئەم دیمەنە ئەبینن بە چاوی خۆیان، کاتێک ئەیبینن فەیونادی ئاخیرەهم بانگەکەن لەوانەی دواوە، دەڵێن ناوەڕاستی جەیشەکە ڕۆچوون بە زەویە، خەسف بوون، چوونە خوارەوە، یعنی ئاگادار بن. دەفەرمێ ثم یخسف بأولهم وآخرهم، سەرەتا ناوڕاستیان خوای گەورە خەسفیان ئەکات، دوایی ئەوەڵین، دوایی کۆتایەکەی ئاخرین. ثم یشرد، نەفەرێک لەو جەیشە ڕزگارێ بێت، یەک نەفەرێ ڕزگارێ بێ بۆ ئەوەی خەبەرەکە باتەوە بڵاوی کاتەوە، خوای گەورە ئەو نەفەرە ڕزگارەکات. دەفەرمێ یغزو جیش الکعبە فإذا كانوا ببیداء من الأرض. یخسف بأولهم وآخرهم. خوای پەروەردگار سەرتاپای ئەو سوپایە غەزەبیان لێ ئەگرێت، ڕۆچن بە زەویە، خوای گەورە ئەیانباتە ناخی زەوی. ئەمەش یەکێکە لەو سزایانەی کە خوای پەروەردگار سزای قەومانێک بدا کە خوای تەعالا تووڕە بێ لێیان، بەو شێوەیە تووڕا بێ لێیان، هەروەکو چۆن خوای تەعالا تووڕە بوو لە قارون، قال فخسفنا به وبداره الأرض. و لە عەلاماتی ڕۆژی قیامەت چی زیاد دەکات؟ الخسف والنسف. یەکێ لە عەلاماتی قیامەت خەسفە، ئەمانە زۆرە بێ. الزلزال، زلزال زۆرە بێت، بوومەلەرزە. کاتێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەم چیرۆکەی باس کرد، ئەم قسەیە، ئەم فەرموودەیە، یەکسەر دایکە عایشە، طبعا دایکە عایشە عالیمە بوو، ئافرەتێکی زۆر دەگمەن بوو، زۆر زیرەک بوو، فەقیه بوو، فەقیهە بوو. فەرمووی قالت قلت يا رسول الله صلى الله عليه وسلم كيف يخسف بأولهم وآخرهم وفيهم أسواقهم ومن ليس منهم. فەرمووی باشە ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، باشە چۆن خوای تەعالا ئەم جەیشە هەمووی لەناوە بات و خەسفیانەکا بە ناخی زەویە کە خەڵکانێک هاتوون بۆ تیجارەت و بۆ بازرگانی و بۆ کڕین و فرۆشتن، یعنی نیەتیان ئەوە نییە بێن کەعبە بڕوخێنن. ئەمەش بەڵگەی لەسەر ئەوەی کە ئەم جەیشە، ئەم سوپایە، سوپایەکی چی بووە؟ زۆر فراوان و گەورە بووە، زەخم بووە، هەر بۆیە بازاڕیانش لەگەڵایە، خەڵکێک هاتوونە کڕین و فرۆشتن ئەکات. لە ڕیوایەتەکە فەرمێ وفيهم، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ فيهم المستبصر، یعنی ئەزانێت، ئاگای لێیە، لە ناو جەیشەکە خۆی ئامادە کردووە، چەک و تاخم و تفەنگی ئامادە کردووە بۆی کەعبە بڕوخێنێت. کەواتە بە نیەتێکی چی هاتووە؟ بە نیەتێکی خراپ. فيهم المستبصر. دوایە فەرمێ وفيهم المجبور، خەڵکانێکی تایە بە زۆر هاوردیانە، واتە مکڕە، بە زۆر هاوردیانە، ئللا دەبێ بێی التحاق کەی بەو سوپایە، بەو جەیشە، ئەچین کەعبا ڕوخێنین. بە زۆر لە ماڵ دەریان کردووە. ئایا ئەگونجێت موسڵمان بێ لە سەفی بێباوەڕان و کافران بجەنگێ بەرامبەر بە موسڵمانان؟ ئەمە ڕووی داوە براکارم لە سەردەمی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێ بێت لە قوبڕس کە ئێستا یۆنانی ئێستەیە. وەختی خۆی موسڵمانان کاتێ فتوحاتیان کرد لە سەردەمی عوثمانی کوڕی عەفان ڕەضی اللە عنه فەتحی قوبڕسیان کرد. موسڵمانی زۆر، خەڵکێکی زۆر لەوێ ئیمانی هاورد و بوون بە موسڵمان. دوایی چەند ساڵێک نەسارا گاورەکان دەستیان کرد بەسەر چییە؟ بەسەر قوبڕس. ئەوجا جەیشێکیان ئامادە کرد، هەندێک لە موسڵمانان لە جەیشی بێباوەڕان لە قوبڕس دژی موسڵمانان لە سەردەمی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێ بێت دەجەنگان. هاتن ئەم پرسیاریان کرد لە ئیبن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێ بێ، فەرمووی ئەوانەی کەوا لەنا ئەو جەیشەن ئێمە ناتوانین کافریان کەین. بۆ؟ چونکە موکڕەهە، حوکمی چی دا بەسەریان؟ موکڕەه، بە زۆر بردیانە. و ئیلا ئەگەر کەسێکش حاڵی وابێت، حاڵی زۆر خراپە، چونکە ئەو کەوتە بابی موالاتەوە، خۆشویستنی موسڵمان، ئینتیما بۆ غەیری موسڵمان. بەڵام ئەم کەسانە لەبەر ئیمان لاوازیان، ئیمانەکەی خۆیان کەتم کردووە، دەری نابڕێن بڵێ ئێمە موسڵمانین، لە ناو سوپای جەیشی بێباوەڕان دژی موسڵمانان دەجەنگێن. بۆیە خوای تەعالا فەرمێ إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيما كنتم قالوا كنا مستضعفين في الأرض قال أولم تكن أرض الله واسعة فتهاجروا فيها. ختمی ئایەتەکە فەرمووی خوای تەعالا فەرمووی ئا ئەوانە زاڵم و ستەمکارن، زوڵمیان کرد لە نەفسی خۆیان، دەبوو ئەو شوێنەیان بەجێ بهێشتایە، هیجرەتیان بکردایە، ولكن جهاد ونية، نابوایە لەو شوێنە بماناتەوە. بە هەر حاڵ کافر نەبوون بۆ، بەڵام ئیشەکەیان چییە؟ خەتەرە. مانەوەیان لەو شوێنە خەتەرە، ئەوجا ئینتیماکردنیان بۆ جەیشی بێ باوەڕان ئەمەش خەتەرێ تر. بەڵام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێ بێت حوکمی کافری بەسەریان نەدا. ئەمەش هەر لە فەرموودەکە فەرمووی چی؟ ولكن يبعثون على نیاتهم، هەر یەکە و بە شێوەیەک خوای تەعالا محاسبەیەکە لەسەر نیەتی خۆی محاسبەیەکات، چونکە هەبووە لەو جەیشە هاتوونە بۆی کەعبە بڕوخێنن، نیەتی ئەوە نەبووە کەعبە بڕوخێنێت، هاتووە بۆ تیجارەت. دوایە فەرمێ لە ڕیوایەتەکەی ترە فەرمێ وفیهم ابن السبیل، خەڵکێکی تیا ڕێبوارە، کابرا لە ڕێ بە تاق تەنیا خۆیەتی، بینی جەیشێکی زەبەلاح بازاڕی تایە و قەڵەباڵغە و خەڵکێ بەڕێ کەوتوونە. ئەم کابراویشتی بۆ من بە تەنیا سەفەر کەم، بەڵام ئەم نازانێ نیەتی ئەم جەیشە چییە، ئەم سوپایە چییە، خۆمەکەمە ناو ئەو خەڵکەیە لەگەڵ ئەوانە ڕۆم ئاوەدانیە و چونکە بە تەنیا بم ڕەنگە لە ڕێ سەیارەکەم پەنچەر بێ، ڕەنگە لە ڕێ بەنزینم نەمێنێ، ڕەنگە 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 ئیلە ئاخری. خۆی کرە ناو چی؟ سوپاکە. ئەمە نیەتی ئەوە نەبوو کەعبە بڕوخێنێت، ئەمە نیەتی ئەوە نەبوو کەعبە بڕوخێنێت. بۆیە خوای تەعالا لە ڕۆژی قیامەت کاتێ ئەم جەیشە هەمووی لە ناوەچن غەزەبی لێگرێ خوای پەروەردگار بەڕوای ئەچن بە زەویە لە ڕۆژی قیامەت ثم يبعثون على نیاتهم، هەر کەس بە جۆرەی نیەتەکەی خۆی خوای گەورە محاسبەی ئەکات. کەواتە قال يخسف بأولهم وآخرهم ثم يبعثون على نیاتهم، بە گوێرەی نیەتەکەی خوای گەورە محاسبەی ئەکات و زیندووی دەکاتەوە. فایدە لەم حەدیسە ئەوەیە ئینسان نابێ مصاحبەی زاڵم و ستەمکاران بکات. لە هەر کوێیەکە زاڵم و ستەمکار هەبوو، بێباوەڕ هەبوو، مونافق هەبوو، خۆتی لێ بپارێزە، موساحەبەی مەکە، لەگەڵی دامەنشە. کابرا سوور ئەزانی نیفاقی هەیە، کەسێکی خراپە، لەگەڵیا دامەنشە. تەنانەت ئەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ، ئەفەرمێ کاتێک کەسێک ئەمرێ ئەگەر کەسەکە خراپ بوو فشر تضعونه على رقابكم، ئەوە شەڕێکە لە ئەستۆی خۆتان دوورێکەنەوە. یعنی سەیکەن مصاحبەی ئینسانی خراپش لە کاتی جەنازەشە ئەگە کەسەکە خراپ بۆڵێ زوو لێی جیابەرەوە، زوو مفارەقە بکە. خۆ ئێمە کاتێک کەسێک ئەمرێ ئێمە کەس نازانێت کێ نیەتی باشە و هەموومان ماشەڵڵا هەمووی دێ بۆ مزگەوت، هەمووی ئەهلی جەماعەتە و هەمووی نوێژەکە. تەنانەت ڕۆژێ برایە کاتێ ئێرەوتی مامۆسا فڵانە گەنج چۆنە لە مزگەوتە نوێژەکات؟ وتم بۆ؟ وتی ژنێ دەینێ. وتم وەڵا برا لە من مەپرسە. وتی چۆن؟ وتم بڕۆ لە دەرەوەی مزگەوت بپرسە، چونکە ئەوەی دێتە مزگەوت ماشەڵڵا هەمووی وەک فریشتە وایە، نوێژەکە، سەلامەکە، ڕەوشتێ جوانی هەیە ظاهری. بەڵام بڕۆ لە دەرەوەی مزگەوت بپرسە هاوڕێتی کێ ئەکات، لەگەڵ کێ هەڵسوکەوتەکات، لەگەڵ کێ دائەنشێت، سەفەری لەگەڵ کێیە، لەگەڵ ئەوانەیە، دراوسێی کێیە. بەڵام تۆ دەی لە منە پرسی، من ئەیبینم ئەڵێم ئستە و گەنجەکە لە ناو نوێژە وەستاوە تەواو. ئەگەر لە منە پرسی ظاهری عەیبی نییە، بەڵام ئەکتیفا مەکە بەوە. بۆیە هەر یەکە و بە نیەتەکەی، بە گوێرەی نیەتەکەی خوای تەعالا محاسبەی ئەکات. ثم يبعثون على نیاتهم، زاڵم و ستەمکار مصاحبەی مەکە. ئەوەتا ئەم جەیشە کابرا ابن السبیل ڕێبوارە، چۆنا ئەو سوپایە، چۆنا ئەو جەیشە، چی توش بوو؟ لە ناو چوو. بەڵام لە ڕۆژی قیامەت خوای تەعالا محاسبەیەکە لەسەر نیەتەکەی، کە نیەتەکەی باش بوو بێت تەواو ڕزگارێ بێت. بەڵام وەکو عقوبەی دنیا تەڕ وشک بەیەکەوە ئەستێت. خوای تەعالا فەرمێ واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة. کاتێک فیتنەیەک بێ، بەڵایەک بێت، تەڕ وشک بەیەکەوە ئەستێت، هەمووی بەیەکەوە پێوادرێت. بەڵام ثم يبعثون على نیاتهم، لە هەر شوێنێک خراپەی لێبوو ئەو شوێنە بەجێ بێڵە. فلا تقعد بعد الذكرى مع القوم الكافرين، لە مەجلسێکە غەیبەتی لێ دامەنشە تایە، لە مەجلسێکە سوکایەتی بە دینی خوا ئەکرێ. بە پێغەمبەری خوا کرێ صلی الله علیه وسلم مصاحبەیان مەکە، هاوڕێتیان مەکە. لا تصاحب إلا مؤمنا، لەگەڵ ئینسانی باوەڕدارە دابنشە، هاوڕێتی ئینسانی چاک بکە، ڕەفیقایەتی ئینسانی باوەڕدار کە، نەک بچی لەگەڵ زاڵم و ستەمکاران دابنشی، چونکە عقوبەی خوای گەورە دابەزێت تۆش لەگەڵیانە ئەفەوتیت و کۆتاییت پێدێ. ئەمە سەبارەت بە فەرموودەی دووەم. فەرموودەی سێیەم، بەڵێ. الحديث الثالث وعن جابر بن عبد الله رضي الله عنهما قال كنا مع نبي صلى الله عليه وسلم في غزاء فقال إن بالمدينة لرجالا ما سرتم مسيرا ولا قطعتم واديا إلا كانوا معكم حبسهم المرض وفي رواية إلا شركوكم في الأجر رواه المسلم. حەدیثی جابری کوڕی عەبدوڵڵا ڕەزا و ڕەحمەتی خوا لە خۆی و باوکی بێ. جابر مناڵ بوو، باوکی عەبدوڵای کوڕی حەرامە. عەبدوڵای کوڕی حەرام صەحابی بوو، لە جەنگی ئوحد شەهید بوو. عەبدوڵڵا بن حەرام یەکێکە لەو صەحابانی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی خوای پەروەردگار بەبێ حیجاب لەگەڵ عەبدوڵڵای کوڕی حەرامە قسەی کرد. جابری کوڕی عەبدوڵڵا ویستی لێ بوو بێ بۆ غەزوەی بەدر جیهاد کات. عەبدوڵڵای باوکی فەرمووی نەخێر نابێ بیت، بۆ تەمەنی مناڵ بوو، دوو خوشکێ زۆری هەبوو، خوشکێ زۆری هەبوو، باوکی وتی لای خوشکەکانت بمێنەوە، ئەگەر منش شەهید بووم تۆ بەخێویان کە. لە جەنگی بەدر و لە جەنگی ئوحد مشارەکەی نەکرد. لە بەدر باوکی مشارەکەی کرد لەو جیهادە و لە جەنگی ئوحد مشارەکەی کرد و شەهید بوو. دوای ئەو بڕە خوشکەی لەسەرا مایەوە. بۆیە جابری عەبدوڵڵا ڕەزای خوای پەروەردگاری لێبێ کاتێک ژنی هاورد، ئافرەتێکی هاورد قەیرەکچ، تەمەنی گەورە بوو. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەی جابر بۆ ئافرەتێکی مناڵت نەهاورد؟ فەرمووی یا رسول الله واللهی لەبەر خاتر خوشکەکانم، چونکە ئەگەر من مناڵێک بێنم ڕەنگە ئیدارە نەکەن، شەڕیان بێ لەگەڵ خوشکەکانم، بەڵام ئافرەتێکم هاورد تەمەنی زۆر بەس بۆ ئەوەی لەگەڵ خوشکەکانم بگونجێت. سەی عەقڵ و ذەکائی جابری کوڕی عەبدوڵڵا کەن ڕەحمەتی خوای گەورەی لێ بێ و ڕەزای خوای گەورەی لێ بێت. جابری کوڕی عەبدوڵڵا ئاخر سەحابە بوو لە مەدینە مرد. 94 ساڵ تەمەنی کرد، لە ساڵی 73 کۆچی وەفاتی کرد. لە کۆتا تەمەنیا هەردوو چاوی لەدەستدا، هەردوو چاوی لەدەستدا. صحابی جلیل، صحابەی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم و ئەنصاری بوو. دەفەرمێ قال كنا مع النبي صلى الله عليه وسلم في غزاة. کەلیمەی غەزات ڕەنگە لە هەندێ فەرموودە بیستبێتان فی مەعرەکە. ئایا فەرقێ لە بین مەعرەکە و غەزوو؟ هەندێ لە زانایانە فەرموون هیچ فەرقی نییە، مەعرەکە مەعرەکەیە و غەزوو هەر غەزوە، هەر یەکە. بەڵام هەندێ لە زانایانە فەرموون نەخێر فەرقی هەیە. بە جەنگێک ئەوترێ غەزات کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ خۆی ئامادە بوو بێت، یاخود ئیشرافی ئەو جەنگەی کردبێت، ئیشرافی ئەو جەنگەی کردبێت، واتە بە فەرمانڕەوایەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو سوپایە ئەو جەیشە سەحابە کەوتنەتە ڕێ، ئەمە پێوترێ غەزات. ئەمما مەعرەکە لە دوای وەفاتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێوترێ مەعرەکە. ئەمە ڕأی هەندێ لە زانایانە، وئیلا مانعش نییە ئەگەر بە غەزوەش هەر بوترێ مەعرەکە، هەر دروستە و هیچی تیا بەسەر نییە. دەفەرمێ قال إن بالمدينة لرجالا ما سرتم مسيرا ولا قطعتم واديا. ئەم غەزوە لێرە باسی نەکردو چی غەزوەیەکە، بەڵام. لە ڕیوایەتەکەی تر فەرمووی غەزوەتی تەبوک، غەزوەی تەبوکە. جەنگی تەبوک ئاخر جەنگ بوو کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردی لە ساڵی نۆی کۆچی جەنگەکە ڕوویدا. لە بەینی مەدینەوە بۆ تەبوک 750 کیلۆمەترە. سەحابەکان کەوتنە ڕێ بۆ جیهاد. کە کەوتنە ڕێ بۆ جیهاد، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بانگی کرد لە سەحابە، کۆیانی کردەوە وتی بکەونە ڕێ جیهادەوە ئەچین بۆ تەبوک دژ بە موشریکین. تەبوک ئێستاش شارێکە لە عەرەبستانی سعودی، هەر پێڵێن تەبوک، کە 750 کیلۆمەتر تقریبا زیاتر کەمتر ئەوەنە لە مەدینەی رسول الله صلی الله عليه وسلم دوورە. کە خۆیان پێچایەوە منافقەکان چیان کرد؟ دائما عذری درۆینە دێننەوە. ئینسانی منافق ئاوهایە، يعتذرون إليك، دائما دێن بۆ لات عذر دێننەوە، واللهی نەمانتوانی، واللهی نەخۆش بووین، واللهی واللهی، هەموو وەڵایەکانشیان چییە؟ والله یشهد انهم لکاذبون، درۆیە هەمووی. بەڵام کۆمەڵێ لە سەحابەی ئیماندار ویستیان بێن بۆ ئەو جەنگە، نەیانتوانی بێن، عوزریان نەبوو. ئاەتەکە فەرمێ چی؟ لا أجد ما أحملكم عليه. هاتم وتیان ئێمەش دین، شمشێرێک نەبوو بیداتە دەسێ و بۆی بێ بۆ جیهاد، ئەسپێک نەبوو، وشترێک نەبوو بیانداتێ بۆ ئەوەی بێن بۆ جیهاد بۆ تەبوک. ئەم سەحابانەش یعنی ئەیانوت ئیلا ببین، ئێمە دین بۆ شەڕ، بۆ ئەوەی بجەنگێن لە پێناو خوای پەروەردگار. ها سەی نیەتەکەیان کە دوای خوای گەورە بزانم چۆن پاداشتیانی دایەوە. وتیان دین. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی لا أجد ما أحملكم عليه، وەڵا هیچم نییە هەڵتانگرم پێی، نە وشترێک هەیە نە ئەسپێک هەیە، هیچ وەسیلەیەک نییە ئێوە بێن لەگەڵمان، تەنانەت شمشێرێکمانش نەماوە بیدەین بەدەستانەوە بێن لە مەدینە بۆ خۆتان بمێننەوە. تولوا وأعينهم تفيض من الدمع، دەستیان کرد بە گریان لە قار و خەفەتی ئەوەی کە ناچن بۆ جیهاد لەگەڵ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئەها فەرق لە بین ئیماندار و فەرقش لە بین منافق و کافر. منافق کافر ئەترسێ لە مردن، يحسبون كل صيحة عليهم، يحسبون كل صيحة عليهم، بۆیە هم العدو فاحذرهم. ئینسانی منافق دائما ئەترسێت لە جەنگ ڕائەکات، بەرامبەر ئیماندار ناتوانێت دابنشێت، لە حیوارە ڕائەکات، بۆ چونکە حجەی پێ نییە و کەسێکی جەبانشە. بەڵام ئینسانی باوەڕدار شوجاعە، مەردە، بوێرە. هەر کەسێک جەبان بوو هاوڕێتی مەکە، هەر کەسێک جەبان بوو هاوڕێتی مەکە، ئەگەر مسلمانشە و ئەگەر پیاو چاکشە، چاکێکەی بۆ خۆیەتی خوا جزای داتۆ. بەڵام کە جەبان و ترسنۆک بوو هاوڕێتی مەکە. بۆ؟ چونکە تۆ دائما تۆ ئیقدامت هەبێ، ئەتەوێت کارێ بکەی پیرۆزە و شەرعی، ئەو چیتەکە سارتەکاتەوە. مەکە، مەکە، کورە ئەگیرەی، کورە ئیدامەگری، کورە ئەوت بەسەر دێ، ئیتر وات لێکا بۆ خۆی تۆش وەکەوت لێ دەرەچێ. ئینسانی مسلمانی باوەڕدار دائما بوێر و شوجاعە. سەحابە هاتن ئەو چەند کەسە زۆر خەفەتیان خوارد، دەستیان کرد بە گریان، وتیان دین بۆ ئەو جەنگە، بەڵام نییە، شتێک نییە پێی بێن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی إن بالمدينة لرجالا ما سرتم مسيرا. فەرموویشی لرجالا، باسی ئافرەتی نەکرد، چونکە جیهاد لەسەر ئافرەتان واجب نییە، جیهاد لەسەر پیاوانە، لەسەر ئافرەتان واجب نییە، لەسەر مناڵ واجب نییە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە ئافرەتانی فەرموو عليكن جهاد لا قتال فيه الحج والعمرة. فەرمووی جیهادی ئێوە بێشم شێرە هەتا ئەتوانن حەج و عومرە بکەن بۆ خۆتان. ئافرەتان ئەو گەورەترین جیهادە بۆ ئافرەت کە بیکات. فەرمووی ما سرتم مسيرا، یعنی هەر هەنگاوێک کە دەینەن، ولا قطعتم واديا، هەر دۆڵێکتان بڕی. إلا كانوا معكم بەڵام حبسهم المرض. بەڵام بۆچی نەهاتن؟ چونکە عوزریان هەبوو. عوزرەکەیان چی بوو؟ نەخۆشی بوو، کۆمەڵێک نەخۆش بوون. لە ڕیوایەتەکەی تر دەفەرمێ حبسهم العذر، عوزریان نەبوو. عوزرەکە چی بوو کە باسمان کرد ئێستا؟ هیچ نەبوو بیدەنێ بۆی پێی بێن بۆ تەبوک، چونکە 750 کیلۆمەتر دوورە، ناکرێ بەپا بێن. فەرمووی ولكن حبسهم المرض، وفي رواية إلا شركوكم في الأجر، إلا لەگەڵ ئێوەن ئەی هاوڵە خۆشەویستەکانم لە ئەجر و پاداشتا لەگەڵ ئێوەن. یعنی معنای ئەوە نییە کە ئێوە سەدتان بۆ دەرەجەتان دەستکەوێ، بۆ نمونە دەبێ بیکەنە دوو کەرتەوە، پەنجای بۆ ئێوە پەنجای بۆ ئەوانش لە مەدینەن. نا، یعنی شەڕەکوکم فی الأجر لە پاداشت و ثەوابە وەکو ئێوەیان هەیە، و ئەوانش لە کوێ دانیشتوون؟ لە مەدینە. بۆ چووکە نیەتەکەیان خاڵص بوو، نیەتەکەیان خاڵص بوو. مادەم نیەتەکەیان باش بوو خوای گەورە پاداشتیان نەداتەوە، خوای پەروەردگار پاداشتیان نەداتەوە. بۆیە ئاگاداری نیەتەکانمان بین. ئەگەر کەسێک بۆ نمونە نەخۆش کەوت، کاتێک لەش ساغ بوو نوێژە فەرزەکان هات بۆ جەماعەت، لەش ساغ بوو شەو نوێژی هەبوو، لەش ساغ بوو نوێژی چاشتەنگای هەبوو، لەش ساغ بوو ئەچوو بۆ لای دایک و باوکی سەردانی خزمەکانی کرد، بەڵام دوایی نەخۆش کەوت، هەموو ئەجری ئەوەت بۆ نووسرێت، هەموو ئەجری ئەوەت بۆ نووسرێت. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ إذا مرض العبد أو سافر كتب له ما كان يعمل صحيحا مقيما. دەفەرمێ کاتێک ئەو عەبدە نەخۆشەکەوێت یاخود ئەڕا بۆ سەفەر، كتب له ما كان يعمل. ئێستا ئێمە بچینە سەفەر سنەتمان لەسەر واجب نییە، ئەو سنەتەی کە لە ئیقامەیە کردومانە مقیم بووینە لە شاری خۆمان هەموو ئەو ئەجرانەمان بۆ نووسرێت. بۆ چونکە بەردەوام بووینە لەسەری، نیەتی ئەوەت هەمووی هاوردووە و کردوتە بە عەمەل، چونکە ئەجری نیەت هەیە و ئەجری عەمەلش هەیە، ئەجری نیەت هەیە و ئەجری عەمەلش هەیە. ئەمانی کە نەهاتن لەگەڵ ئەو کۆمەڵە سەحابەیە جێمان بەهۆی عوزرێکەوە، ئەجری چی و چیان هەیە؟ ئەجری نیەتەکەیان هەیە، ئەجری نیەت وەکو نیەت پاداشە درێنەوە لەسەری، بەڵام وەکو عەمەل ئەبێ بەکردەوە بیکەی ئەوجا ئەجرت هەیە. جاری وایە نیەت گەورەترە لە کردەوە، ئەجری نیەت گەورەترە لە عەمەلی خاوەنەکەی. بۆ چونکە ئەم پیاوە بۆ نمونە نیەتی دامەزران وتی مزگەوتێکەکەم پارە بێتە دەسم، ئەوە من نیەتمە مزگەوتێک گەورە بکەم، ئەم نیەتە ئەجر و پاداشی لەسەر وەرەگری. بۆیە دائیمە نیەتی حەسەنە با لە دڵتان ئامادە بێت، لەناو دڵا بێت دائیمە. بەڵام بۆچی نیەتەکەی باشترە لە کردەوەکەی؟ هەندێک جار بۆ باوەڕدار ڕەنگە ئەگەر بیکا بە کردەوە تووشی چی بێت؟ تووشی ڕیا بێت. ئەو کاتە نیەتەکەی بۆ باشترە، هەر وەک چۆن وترێ بە مایی خۆت دابنشە عەیبی نییە. هەندێک کەس لە کاتی عەمەلە تووشی ڕیا دێت، تووشی سومعە دێت، ئەو کاتە نیەتەکەشی تێکەچێت. کەواتە فەرمووی ئیلا شەڕەکوکم فی الأجر، لەگەڵتانن لە پاداشت. ئیلا شەڕەکوکم فی الأجر، ئەمەش بەڵگەیە لەسەر ئەوەی کەوا کەسێک نەخۆش کەوت یان نیەتی حەسەنەی هەبوو، خوای گەورە ئەجری نیەتەکەی داتەوە. ئەگەر بە پێچەوانەوە نیەتی خراپەی هەبوو، محاسبەیەکا لەسەری؟ بارك الله فيك. بەڵام لێرە لەتیفەیەک هەیە دەبێ ئاگاداری بن. کاتێک کەسێک نیەتی خراپ دامەزرێنێ، بۆ نمونە نیەت دامەزرێنێ ئمشەو بڕە بۆ دزی، دوایی بیری کردەوە وتی باشم بۆ دزی بکەم، بۆ لە خوا نەترسم، بۆ ماڵ خەڵک وێران کەم، پەشیمانە بێتەوە. ئەجری هەیە؟ بەڵێ ئەجری هەیە. ئێمە بۆ چونکە نیەتە خراپەکەی وازی لێ هاورد، نەیکرد بەکردەوە. بەڵام ئەگەر کەسێک نیەتی خراپەی هەبوو، عەزمشی هەبوو، لەس مصر بوو لەسەر ئەوەی بیکە، هەر بیکە، بەڵام دوای بۆی نەگونجا، ئەمە حکمی چییە؟ وەزعی چۆنە؟ ها؟ عەزمی هەبووە ها؟ ئەگەر عەزمی هەبوو لەسەری مصڕە ها بۆیە نووسرێ ها برام باشە. ئێستا دزێک چوو بۆ دزی، نیەتی دامەزران، نێزک ماڵەکە بوو، سیارەی شرطە هات تاوی ناو ڕای کرد، دزێکەی کرد. ئەمە حکمی چییە؟ تاوانباریان نا؟ باشە، مەبەستم نیەتە، باس عمل ناکەم. زانایانە فەرموون، وتمان ئاگادار بن، فەرق کەن لە بین ئەجری نیەت و ئەجری عەمەل. دەفەرموون مادام ئەم کەسە عەزمی هەبووە، مصڕە لەسەر ئەوەی تاوانەکە بکە، بەڵام دوای بۆی نەگونجا، تاوانبارە، گوناهەکەی بۆ نووسرێت. ها کابرا نیەت دامەزرێنە بۆی زینا بکات، بیرەکاتەوە، خەوفی خوا دێتە دڵی، ئەڵێ با نەیکەم، چونکە منش دایکم هەیە، منش خوشکم هەیە، نایکە، ئەو ئەجری هەیە. بەڵام کەسێک عەزمی هەیە و مصڕە لەسەر ئەوەی زینا بکات، چووە سەر بانی هاوسێکەی، بۆ نمونەوەی زینا لەگەڵ دراوسێکەی بکە، گوێی لە دەنگ پشیلەیە بوو، بەردێکیان بۆی تێگرت، تەقەیە کرا، ڕاکە. ئەم ڕاکردنەی خۆکردەوەکەی نەکرە زیناکە، بەڵام لەسەر نیەتەکەی چییە؟ تاوانبارە. لەسەر نیەتەکەی تاوانبارە. بۆیە نیەت زۆر زۆر گرنگە، دەبێ ئاگاداری نیەتەکانمان بین، دەبێ ئاگاداری نیەتەکەمان بین. و فایدەیەکی تر لەم فەرموودەیە گەورەیی نیەتمان بۆ دەرەکەوێت. ئەوەتا سەحابە کۆمەڵێکن عوزریان هەیە، هەندێکی نەخۆش کەوتووە، هەندێکی ناتوانێت بێ، مەعذورە، لە ماڵەکەی خۆی دانیشتووە و ئەجر و پاداشت ئەدرێتەوە، ئەجر و پاداشت ئەدرێتەوە. تا ئێرە بەس بێ. وصلى الله وسلم على نبينا محمد وبارك الله فيكم.